چونکە ئەو خەڵکە ئێمە لەسەر هەموو شتێک چاوپۆشی بکە، لەسەر مافی کارەباکی چاوپۆشی ناکا. بەرحاڵ بەداخەوە ئەوان نەگەشتنە نەتیجە لە سەر ئێمە و نەگەشتنە نەتیجەیە کە دڵمان خۆشکەن. منیش وەفائن بۆ خەڵکەکەی خۆم کە بەڕاستی شەرم مەکرد، ژێریان بەفر بێ، سەریان تەزیو بێ، سێ دانە شەو بێ لەسەر جادە وەستابن. منیش بچمەوە بەیانی لە دایرەکەم لە بەر سفلێتا دابنیشم. تەنها یەک کارتی فشارم بەدەستەوە مابوو، ئەویش فشاری پۆستەکەم بوو بۆ ئەوەی بێمە بە حکومەتی هەرێمی کوردستان بڵێم ئەمە ئەو پۆستەیە کە من لەسەریم، بەڵام ئەم پۆستەکەم بە قوربانی ئەو خەڵکەم کە لەسەر جادەیە، چونکە من بۆ خۆم پۆستەکە بۆ خزمەتکردنە، نەک پۆستەکە ببێ بەبارێک بەسەر خەڵکی شارەکەمەوە. لەبەر ئەو کاتەی چۆن پێشووتر بە ڕۆحم بە جەستەم بە کاتم قوربانیم هاوە بۆ خەڵکی شارەکەم، ئێستاش بە پۆستەکەم قوربانی ئەدەم بۆ خەڵکی شارەکەم. ئومێد دەکەم لە خوای گەورە ئەو کارەی کە من کردوومە یەقینیشم هەیوێتە مای بەرەکەت بۆ خەڵکی پێنجوێن و ئەبێتە دەرزێکیش بۆ دەستەڵاتانیانی سەری خۆمان، چونکە شعوری ئەوە بیانگرێ کە ئەمڕۆ چوار ڕۆژ ئەو خەڵکە لەسەر جادەیە، تەنها مەسەلەن بە یەک بڕیاری قورز نییە کارەبای سێ مەعمەل لەو زەبەلاحانە ببڕن کێشە ئێمە چارەسەرە بێ کە مەعمەل هەیە 80 ميگا و 40 ميگا و 90 ميگای هەیە. یعنی مەعمەلێکە هی دەوڵەمەنێکە تەأسیری زیاترە یان 55 هەزاری خەڵکی شارەکەی من کە لەسەر جادەیە. ئەوە ئەمڕۆ چوارەم ڕۆژە گەورە بچووکی لێرەیە، هیچ کەسی حەز ناکا لەسەر ئەم جادە بمێنێتەوە بەو سەرمایە کە بەشێکی تەندروستی تێکچووە نەخۆشە. لەبەرەوە من قایمقامی پێنجوێن کە بووبووم، ئێستاش کە هاوڵاتیەکی خۆتانم، یەقینتان هەبێ چۆن لە پێشووترا متمانەم هەبووە لە ناوتان، ئێستاش ئەو متمانە لەدەست دایەم، چونکە ڕازگۆ بووم لەگەڵ هەر کارێکا کە کردوومە، ئێستاش ڕازگۆ بم. بەرپرسیارەتیم هەبێ و نەمبێ، من برای ئێوەم، مناڵی ئێوەم، کوڕی شاری ئێوەم، نە لێتان دائەبڕێم، نە ئەتوانم بڵێم دائەبڕێم. لەبەر ئەوە پاڵپشت و پشتیوانتانم.